لەگەڵ کۆتایاتنی ساڵی 2016دا ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان ئەو ساڵە بە ساڵی بەردەستکردنەوەی ئازادیەکان لە قەڵەم دەدەن هاوکات نیگەرانی خۆیان دەردەبرن لە بەرامبەر بەردەوامی شکاندنی قەڵەمی ڕۆژنامەنووسان و هاوکات ڕفاندن و شەهیدکردنی ڕۆژنامەنووسان لە 2016 ڕۆژی ڕۆژنامەوانی بە شێوەیەکی گشتی بە ڕێڕەوێکی خراپە ڕۆشتووە چ لە ڕووی پێشێلکردنەوە کە حاڵەتەکانی پێشێلکردنی مافەکانی ڕۆژنامەنووسان و لەوەش خراپتر تیرۆرکردنی ڕۆژنامەنووسان تۆمار کراوە هەروەها بۆیە و خێراندارایەش هەیە زۆرێک لە کەناڵە ڕاگەیانەکان بە تایبەتی ئەهلی و سەربەخۆکان ڕوبەڕووی ئاسەنگ بوونەوە وای کردکەوە هەندێکیان دابخرێن و هەندێکیان لە لێواری داخستنان ئەمە هەمووی پێکەوە وای کردووە کە ڕۆژنامەوانی بە تایبەتی ڕۆژنامەوانی ئازاد ساڵی ڕابردوو ساڵێکی سەخت بێ بۆ ئەو و لەوەش خراپتر ئەوەیە کە ئەو ئەزمە سیاسیانەی هەیە ئەو کێشە سیاسیانەی هەیە بەداخەوە کاریگەری داناوە لەسەر کاری ڕۆژنامەوانی و وای کردووە ڕێگری و ئاسەنگەکان بەرامبەر بە ئیش ڕۆژنامەوانی زۆر بکات بەداخەوە ئێمە ناوبەناو لێرە و لێوێ بیسین کە ڕۆژنامەنووسێک فڕێنراوە و بێ سەر و شوێن بووە و دوایی تیرۆر کراوە ئەمە هەمووی خۆی بەڵگەی ئەوەیە کەوا دەسەڵاتی چوارەم لەم هەرێما و لە ناوچەکە بەگشتی لەژێر مەترسیێکی گەورەدایە و ئازادی ڕادەربڕین بە هەمان شێوە لە ڕەوشێکی زۆر زۆر خراپایە کە ئازادی ڕادەربڕین بەڕاستی پەیوەندی تەنها بە خودی ڕۆژنامەنووسانەوە نیە پەیوەندی بە هەموو تاکێکی ئەم کۆمەڵگایەوە هەیە یەکێک لە بنەماکانی دیموکراسیەت و مافی دەستگەیشتن بە زانیاری کە وێڕایەوە ئێمە یاسای مافی بەدەستهێنانی زانیاریمان هەیە هێشتا بە شێوەیەکی تەواو لەلایەن دادگاکانەوە نەچۆتە پێشەوە و کاری پێناکرێت بۆ یاتوانین بڵین بەداخەوە 2016 وێڕای هەموو ئەو قەیرانان کەوا ساڵێکی زۆر پڕشوم و کارەسادبار بوو لە پاڵەوەیشا بۆ ژیانی ڕۆژنامەنووسان ساڵێکی زۆر زۆر خراپ بوو یان بەرتەسکردنەوەی ئازادیەکان یان سانسۆر خستن سەر هەنێ میدیا و یان کوشتنی ڕۆژنامەنووسان ئەمە بە ڕوونی لە هەرێمی کوردستانە هەستی پێدەکرێت بەڵام لە شوێنێکەوە بۆ شوێنێتر لەوانەیە جیاواز بێت بەڵام بە عام لەسەر هەرێمی کوردستان ڕۆژنامەنووسان بەو ئازادی تەواوی کە خۆیان دەیانەوێت نییە لە ماوەی ئەم ساڵدا لە سەرانسەری جیان سەدان ڕۆژنامەنووس پێشێلکاریان بەرامبەر کرا و شەهید کراون هاوکات لە هەرێمی کوردستانیش تەنیا لەم ساڵدا دوو ڕۆژنامەنووس شەهید کراوە ئەندامێکی لقی گەرمیانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئاماژە بۆ ئەوە دەکا ئەوەی جێگەی نیگەرانیە کەیسی کوشتنی ڕۆژنامەنووسان بەداخراوی دەمێنێتەوە و ئەوانەی کە ڕاستەوخۆ لە پشتی تیرۆرکردنی ڕۆژنامەنووسانەوەن هێشتا ئاشکرا نەکراون بەداخەوە پێشێلکاری بەرامبەر ڕۆژنامەنووسان چی بە پێنەدانی زانیاری چی بە شکاندنی کامێرە و مایکەکانیان بەداخەوە لە کوردستانە بەردەوامە و تیرۆری ڕۆژنامەنووسان لە ساڵی 2016دا بە ڕێژەیەکی بەرچاو دەبینرێ و بەداخەوە لەگەڵ تیرۆری ڕۆژنامەنووسانە ئەوەی کە جێگای نیگەرانی ئێمە ڕۆژنامەنووسانە ئەوەیە کە دۆسیەکانیان یەکلایی ناکرێتەوە یان با بڵێن بکوژانی ڕاستەقینە و ئەو دەست و باندانەی کە لە پشتی کوشتنی ڕۆژنامەنووسانەوەن ناگیرێن و بۆ ڕایگشتی ئاشکرا ناکرێن ئەمە شوا دەکات کە تیرۆر و چۆنەڵی ئەشکەنجەدانی ڕۆژنامەنووسان بەردەوام بێت ڕووداوی تیرۆرکردنی قەڵەم لە هەرێمی کوردستان ماوەی 6 ساڵ دەبێت وەکو دیاردەیەکی نوێ سەری هەڵداوە و هاوکات کاریگەری هەبووە لەسەر ناوبانگی کوردستان لەسەر ئاستی نێودەوڵەتی و لە ماوەی 5 ساڵی ڕابردوودا 6 ڕۆژنامەنووسی ئەم هەرێمە شەهید کراون بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان